بەناوی خودای گەورە میهرەبان. قوتابیانی ئەزیز، مامۆستا ئیسماعیل سەباحم، ئەمڕۆکە لە خزمەتتانم بۆ ڕوونکردنەوەی شیکاری ڕاهێنانەکانی بابەتی گرێ. لە ڕاهێنانی یەکەمەوە ناوی خوای لێ دێنین، لەمانەی خوارەوە ڕستە و گرێ لە یەک جیا بکەوە. چۆن بزانین ئەوانەی خوارەوە کامیان ڕستەیە کامیان گرێیە؟ تەمەشا کە ئەتوو بیانکە نەرێ. ئەگەر توانیت بیکەیە نەرێ ئەو ڕستەیە، نەتتوانی بیکەیە نەرێ ئەو واتە گرێیە. ئەو هات، دەتوانم بیکەمە نەرێ، دەڵێ ئەو نەهات. مادەم توانیم بیکەمە نەرێ کەواتە ئەو هات بریتیە لە چی؟ بریتیە لە ڕستە. شانۆکە بینرا، دەتوانم بیکەمە نەرێ؟ بەڵێ دەتوانین بڵێین شانۆکە نەبینرا. مادەم توانیم بیکەمە نەرێ کەواتە شانۆکە بینرا ئەویش ڕستەیە. ئێوەی دڵسۆز، ئێ ئێوەی دڵسۆز چ؟ ئا ناتوانین بیکەینە نەرێ کەواتە ئەو بریتیە لە چی؟ بریتیە لە گرێ. قەندیل چیایەکی سەختە، دەتوانم بیکەمە نەرێ؟ بەڵێ قەندیل چیایەکی سەخت نییە. ها قەندیل چیایەکی سەخت نییە. مادەم توانیم بیکەمە نەرێ کەواتە بریتیە لە ڕستە. شارۆچکەی شەقڵاوە، شارۆچکەی شەقڵاوە چیتی؟ نازانین. کەواتە ناتوانین بیکەینە نەرێ کەواتە بریتیە لە گرێ. زەوی باش دیسان و ناتوانین بیکەینە نەرێ کەواتە ئەویش بریتیە لە گرێ. کەواتە لەم شەش نمونەیەدا تەنها ئەو هات و شانۆکە بینرا و قەندیل چیایەکی سەختە بریتی بوون لە ڕستە، سێدانەکەی دیکە بریتی بوون لە گرێ. ئەوە ڕاهێنانی یەکەم بوو. ڕاهێنانی دووەم لە لاپەڕە 25 دەڵێ لەم وشانە گرێ دروست بکە و گرێکان بکە ڕستە. چەند وشەشی دایتمە، وشەی کتێب، زانکۆ، شار. ئێمە ئەو وشانە دەکەین بە گرێ، پاشان دەیانکەین بە ڕستە. ناوی کتێب ئەگەر بیکەن بە گرێ دەڵێن چی؟ دەڵێن کتێبی کوردی. ئەها کتێبی کوردی. کتێب دیارخراوە، کوردی دیارخەرە، بەهۆی ئامرازی دانە پاڵ ی دراونەتە پاڵ یەکتری. ئێ کتێبی کوردی ناتوانین بیکەینە نەرێ، کەواتە ئەوە بریتییە لە گرێ لە دوو وشەش پێکهاتە، بەهۆی ئامرازی دانە پاڵ دراونەتە پاڵ یەکتری. دەڵێن بەرگی کتێبی کوردی جوانە. ئەها بەرگی کتێبی کوردی جوانە. تام ئەوە بکەمە نەرێ، بەرگی کتێبی کوردی جوان نییە. کەواتە ئێرە بریتیە لە ڕستە، ئێرە بریتیە لە گرێ. لاکێشە مۆرەکە بریتیە لە گرێ، لاکێشە سپیەکە بریتیە لە ڕستە. زانکۆ، زانکۆ ئەگەر گرێی لێ دروست کەین دەڵێن زانکۆی سەڵاحەدین، دەڵێن لە زانکۆی سەڵاحەدین دەخوێنم. ئەها زانکۆی سەڵاحەدین، ئەوە زانکۆ بۆی ئامرازی دانە پاڵ ی دراونەتە پاڵ یەکتری لەگەڵ سەڵاحەدینی، لە زانکۆی سەڵاحەدین دەخوێنم بریتیە لە ڕستە، کە زانکۆی سەڵاحەدین بریتیە لە گرێی ئەو ڕستەیە. دەتوانم ئەوەی بکەمە نەرێ لە زانکۆی سەڵاحەدین ناخوێنم. مادەم توانیم بیکەمە نەرێ کەواتە لە زانکۆی سەڵاحەدین دەخوێنم بریتیە لە ڕستە. ناوی شار ئەگەر بێت و گرێی لێ دروست کەین دەڵێن شاری هەڵەبجە، دەڵێن شاری هەڵەبجە بە هەنار بەناوبانگە. یا شاری هەڵەبجە ئەوە شار دیار خراوە. باشە هەڵەبجە چییە؟ هەڵەبجە دیار خەرە. ئەوە کو زانیاری پێتان دەڵێن دوای لە وەرز دوم ئیشمان پێ دەبیتن. دەڵێن شاری هەڵەبجە بە هەنار بەناوبانگە. شاری هەڵەبجە بە هەنار بەناوبانگ نییە. مادەم توانیم بیکەمە نەرێ کەواتە ئێرە بریتیە لە ڕستە، سەرەوە بریتیە لە گرێ. ئەوە ڕاهێنانی دووەمیشمان شیکار کرد. ڕاهێنانی سێیەم لاپەڕە 26 وەڵامی ڕاست هەڵدەبژێرین. پرسیار یەکەم دەڵێ زیرەکی دەستکرد. ئایا زیرەکی دەستکرد چییە؟ وشەیە، گرێیە، خود ڕستەیە؟ تەمەشا دەکەم زیرەکی لەگەڵ دەستکردی دوو شەنە بەهۆی ئامرازی زانەپاڵ ی دراونەتە پاڵ یەکتری. مادەم بەهۆی ئامرازی زانەپاڵ ی دراونەتە پاڵ یەکتری و هەروەها ناتوانم نەرێ بکەم، کەواتە ئەوە بریتیە لە چی؟ بریتیە لە گرێ. پێشمەرگەکان سەرکەوتن. دەتوانم بیکەمە نەرێ؟ پێشمەرگەکان سەرنەکەوتن. ئا پێشمەرگەکان سەرنەکەوتن، کەواتە ئەوە بریتیە لە چی؟ بریتیە لە ڕستە. وەڵامی ڕستە وەڵامێکی ڕاستە. دڵشاد، ئێ دڵشاد تەمەشا دەکەم بەهۆی ئامرازی زانەپاڵەوە دروست نەبووە. ئامرازی زانەپاڵی لە نێوان دوو وشەکەدا نییە. ڕاستە دوو وشەیە لە دڵ لەگەڵ شادی پێکهاتیە، بەڵام ئامرازی زانەپاڵیان لە نێواندا نییە. مادەم ئامرازی زانەپاڵیان لە نێواندا نییە کەواتە دڵشاد نەگرێیە نەڕستەیە، بەڵکو چییە؟ بەڵکو وشەیە، وشەیەکی سەربەخۆیە. خانووی خۆش، خانووی خۆش تەمەشا دەکەم وشەی خانوو لەگەڵ خۆشی بەهۆی ئامرازی دانەپاڵ ی دراونەتە پاڵ یەکتری، کەواتە ئەو بریتیە لە چی؟ بریتیە لە گرێ. پێنجەم دەڵێ بابێ سەرداری ڕزبانە. بابێ سەرداری ڕزبانە. دەتوانم بیکەمە نەرێ؟ بەڵێ. بابێ سەرداری ڕزبان نییە. مادەم توانیم بیکەمە نەرێ کەواتە ئێرە بریتە لە چی؟ بریتە لە ڕستە. ئەوە ڕاهێنانی سێیەم بوو. دێینە سەر ڕاهێنانی چوارەم. ڕاهێنانی چوارەم لاپەڕە 27 دەڵێت شەش دێر لەسەر ئەم وێنەیە بنووسە بە مەرجێک سێ گرێ تێدا بێ و گرێکانیش دیار بکە. ئەمە شەش دێرمان لەسەر ئەو ڕستەی نووسیە کە دارستانێکە. دەڵێت دارستانەکان بە چڕی زۆر و هەبوونی ڕۆک و گیای جۆر بە جۆر دەناسرێنەوە. ئاژەڵە مشەخۆر و ڕۆکخۆرەکان لەم دارستانانە دەژین. دارستانەکان سەرمایەی وڵاتن، دەتوانین وەکو داهاتێکی ئابووری بۆ وڵات بەکاریان بهێنین. ئەگەر بەشێکی دارەکانی دارستان لە دروستکردنی کەرەستەی ناوماڵ بەکار بێنین، ئابووری وڵات دەبووژێتەوە. ئەوە شەش دێرە لەسەر ئەو وێنەیە نووسیمانە. ئەو سەوزانە هەمووی بریتین لە گرێیەکان، هەبوونی ڕوەک، هەبوون لەگەڵ ڕوەکی، سەرمایەی وڵات، سەرمایە لەگەڵ وڵاتی، داهاتێکی ئابووری، داهاتێک لەگەڵ ئابووری، دارەکانی دارستان، دارەکان لەگەڵ دارستانی، کەرەستەی ناوماڵ، کەرەستە لەگەڵ ناوماڵی یەکە ئامرازی دانەپاڵە، ئابووری وڵات، ئابووری. طبعا ئابووری وڵات ئەوە دەبی بە double یا بینوسین ئەوها بڵێ بە double یا بینوسین ئابووری وڵات ئابووری بڵێن ئەوە دیارخراوە یەکەی دۆن دەبتە ئامرای زانە پاڵ وڵات دەبتە دیار. ئەوە ڕاهێنانی چوارەم بوو لاپەڕەی 27 لە مەلزەمەکەم پرسیاری هەڵبژاردنمان دانا توان سوودی لێ بن و لە کۆتایشدا وەڵامی نمونەی دانراوە تا بابەتی دواتر کە بابەتی کەرەستەکانی زمانە. هەر شاد و سەرفراز و کامران بن. سلام علیکم و رحمة اللە و برکاته.